خەڵکی سلێمانی بەتوندی تۆڵە لەپارتی دەکەنەوە. پێنووسی بەهمەن عەبدوڵڵام قسە کە زۆرجار جۆمان لێی دەبێت یەکسەر دیوە ڕەشە ماکیاڤیلیانەکەی سیاسەت دێتەوە یادمە. پێمان وایە سیاسەت بۆ فریودان و مانەوەی دەسەڵاتە با هەر جۆرێک بێت. بەڵام دیوەکەی تری پێناسەی سیاسەت بریتیە لە بوونی کێشەکان و نەبوونی پەیوەندی کۆمەڵایەتی لە نێوان پێکاتە جیاوازەکاندا. بۆتە هۆی ئەوەی کە سیاسەت بەرهەم بێت، واتە سیاسەت کێشەکان بە شێوەیەکی ڕێکخراو داڕژێ و چارەسەریانەکە. ماکس ڤیبەر پێیوایە دوو جۆر سیاسەتمەدارێ، یەکەمیان ئەو سیاسەتمەدارن بۆ سیاسەتە ژین و دووەمیان ئەو سیاسەتمەدارانن لەسەر سیاسەتە ژین. ئامەی سیاسەتمەدارانی پارتیەی کەن یەکەمیانە. زۆر جارە بیسین پارتی لە پێناو مانەوەی خۆی هەموو شتێکەکە. ئەم ڕستەیەمان خاتە ناو ئەو دۆخەوە کە نەفرەت لە سیاسەت بکەین و پێمان وابێت سیاسەت بێدایک و باوکە. مانشێتەکەی ڕۆژنامەی خەبات زۆر باڕوون و ئاشکرایی بەلگرتنی دەستی وڵاتێکی دراوسەیە بۆ سەر گوندەکانی کوردستان با دیاریکراوی شاری سلێمانی. پێیان دەڵێ درۆن بنێرن، بۆمبارانیان کەن، بیان کوژن. بامە ژیان و سەلامەتی خەڵکی سلێمانی و دەوروبەریە خاتە مەترسیە. ئایا هەر بەڕاستی پارتی ئەوەندە ڕقی لە سلێمانیە یان کێشەی لەگەڵ یەکێتیە؟ بوونی کێشەی حیزبی ئاساییە. بەڵام بگاتە ئەوەی لابەر کێشەکان هەوڵی وێرانکردنی شارێک بدەی کارەساتەکە لێرەدا. پارتی ئەگەر خۆی با حیزبێکی کوردستانی زانێ، ئەوا بێ ئەم هەڵەیە ڕاست بکاتەوە داوای لێبوردن لە خەڵکی سلێمانی بکە. ئەگەر هەر بەڕاستی ئەمە سیاسەت و بیرکردنەوەی پارتیە بەرامبەر با سلێمانی، ئەوە لە داهات و خەڵکی کوردستان بەتوندی تۆڵە ئەمە لە پارتی دەکەنەوە. ئەبێ هەرچی زووە سەندیکای ڕۆژنامەنووسان بێنە سەر خەت بەیاننامە دەرکەن. سەلامەتی گیانی خەڵکی سیڤیلی شاری سلێمانی و دەوروبەری بخەنە ئاستۆی سیاسەتمەداری ئەم ڕۆژنامەیە کە زمان حاڵی پارتی دیموکراتی کوردستان.